سڵاوتان لێبێ ئازیزانم هیوادارم لە هەر شوێیەکن تەندروست باش بن سڵاو لێبێ ئەلەند چۆنیت زۆر سپاس دەکەم باشم تۆ چۆنیت زۆر سپاس منیش باشم هەر باش بیت پەتاکەشم باشە بێتەوە بەڵام هێشتا هەر ماوە منیش هەردووکمان پەتامانە ئەو پەتای ئەوەی ئەوەی ناخۆش هەموو جارش ئێڵێمەوە واز لێ نایەنێ ئێستا من ئەوزان سێ هەفتەوە بۆ چوار هەفتە شەڕوە بە بەردەوامی پەتامە ئیتر ئیشاڵە دوور بێ لە هەمووتان چکە زۆر ناخۆشە بەڕاستی ئینجا ئەمڕۆ وەکو هەموو ڕۆژەکانی تر کۆمەڵێک تەوەر و بابەتی جیاواز جیاوازمان بۆ ئامادە کردوون و بەیەکەوە قسەی لەسەرەکەین و لەسەری ئەدوین بێگومان. دەست خۆش جا ئەوەی کە ئەمڕۆ ئەمانەوێ پێتان بڵێین ئەوەیە کە بەرەو مانگی ڕەمەزانی پیرۆز ئەڕۆین بێگومان کورسات تەندروستی وەک ئەرکی خۆی کۆمەڵێک بڕگە بابەت و کۆمەڵێک باس و خواسی تایبەت بە مانگی ڕەمەزان ئەخەینە ڕوو لەم مانگە پیرۆزەیا لە پێناو ئەوەی کە بتوانین هۆکارێک بین بۆ پێدانی هۆشیاری و ڕێنمایی پێویست لە مانگی ڕەمەزانە و چۆن بە شێوەیەکی دروست ڕۆژوو بگرین چۆن بە شێوەیەکی دروست ڕۆژوو بشکێنین و چۆن پارشێوێکی تەندروست بکەین جا ئەوەی کە لە هەمووی گرنگترە پێتان بڵێین لە سبەینێوە بەرنامەی کورسات تەندروستی دێتە کاتژمێر پێنج واتە لە ئێستایا کە هەتا ئێستا سەعات حەوت بووە، بۆ لەمەودوا لە مانگی ڕەمەزانی پیرۆزا سەعات پێنج کورسات تەندروستی پەخشەکرێت بۆ ئێوەی خۆشەویست. جا هەروەکو تۆ وتت لەمەودوا سەعات پێنج میوانی ماڵەکانتان ئەبین، وەکو ڕوونیشە لامان بەیانی یەکەم ڕۆژی مانگی ڕەمەزانی پیرۆزە. جا بێگومان ڕۆژووگرتن جگە لەوەی کە پەرستشە لە لایەکی تریشەوە بۆ تەندروستی یەکێکە لە کارە زۆر باشەکان کە ئێمە جیا لە ڕۆژووگرتنی مانگی ڕەمەزان ڕۆژی زانستیشمان هەیە جا ئەم مانگە ئەتوانین وەکو مانگێکی تەندروستی لی بڕوانین بۆ ئەوەی کە کۆئەندامی هەرسمان ئیسراحەتێک بەخۆی بات بێگومان بۆیە ئەگەر بە شێوەیەکی گونجاو ڕۆژووشکاندنمان گونجاو بێت و دوای ڕۆژووشکاندن کۆمەڵێک شتی خراپ هەیە نەیخۆین زیاتر سوودی ئەبێ بێگومان جامە لێرە هەموو ئێوارەیەک لەسەری ئەدوین و باسی ئەەکەین ئەجا هەر لە بابەتی ڕۆژوشکاننا بمێنینەوە لە بابەتی ڕۆژوگرتن و ڕەمەزانە بمێنینەوە لەسەر ئەم بابەتە هەواڵێکمان بۆ ئامادەکردوون کە باسی ئەوە کاکە ڕۆژوگرتن ئەکرێت چەندێک باش بێت بۆ تەندروستیمان جا با بێکەوە بچینە لای ئەو هەواڵە. ڕەمەزان تەنیا پەرستش نییە، زانست سوودە سەرسوڕهێنەرەکانی ڕۆژوو بۆ جەستە ئاشکرا دەکات. لەگەڵ نزیکبوونەوەی زیاتر مانگی پیرۆزی ڕەمەزان، توێژینەوە زانستییەکان دووپاتی دەکەنەوە، ڕۆژووگرتن تەنها پەرستشێکی ئایینی نییە، بەڵکو پرۆسەیەکی بایۆلۆژییە بۆ نوێکردنەوەی تەندروستیی جەستە. پزیشکان دەڵێن ئەم ڕانگە دەرفەتێکی زێڕینە بۆ پشوودانی کۆئەندامی هەرس و ڕێکخستنەوەی هاوسەنگییە ناوەکیەکانی مرۆڤ. شارەزایانی بواری تەندروستی لە زانکۆی کالیفۆرنیا لە وڵاتی ئەمریکا ئاماژە بەوە دەدەن، یەکێک لە گرنگترین سوودەکانی ڕۆژووگرتن بریتییە لەوەی لە میانی ئەم پرۆسەیەدا جەستە دەست دەکات بە پاککردنەوەی خانەکان و ڕزگاربوون لە پاشماوە خانە تێکچووەکان. ئەمەش بەرگری جەستە بەرامبەر نەخۆشیەکان بەهێزتر دەکات. هاوکات توێژەران دەڵێن، ڕۆژووگرتن ڕۆڵێکی کارای لە دابەزاندنی ئاستی کۆڵسترۆڵی خراپ و کەمکردنەوەی پەستانی خوێندا هەیە، کە ئەمەش پارێزگاری لە تەندروستی دڵ و دەمارەکان دەکات، لە هەمان کاتیشدا ڕۆژوو یارمەتی ڕێکخستنی ئاستی شەکر لە خوێندا دەدات و هۆکارێکی گرنگە بۆ ڕێگریکردن لە قەڵەوی و شەکرە. پزیشکان جەخت دەکەنەوە لەوەی، بۆ بەدەستهێنانی ئەو سوودانە پێویستە ڕۆژوەوانان لە کاتی بەربانگ و پارشێودا دووربکەونەوە لە خواردنە چەور و شیرینیە دەستکردەکان و زیاتر گرنگی بە خواردنی سەوزەوات و بڕی پێویستی ئاو بدەن بۆ ئەوەی جەستە بتوانێت بە باشترین شێوە خۆی لە ژەهرەکان پاکبکاتەوە. جا هەروەک لە هەواڵەکەمە خوێنمانەوە و بینەرانیش گوێیان لێ بوو کە باسی ئەوە کات لە کاتی ڕۆژوگرتنە هەم لە ئێوارە هەم لە پارشێوە پێویستە کات دوور بکەوینەوە لە شیرینی و خواردنە زۆر چەورەکان و زیاتر ڕووبکەینە سەوزە و خواردنە باشەکان بێگومان بۆ ئەوەی کە تەندروستیمان باش بێت و سوود لە ڕۆژوگرتنەکە ببینین بێگومان. بێگومان بێگومان زۆر گرنگە کە ئێمە هۆشیاری تەواومان لەسەرەوە هەبێت. کە چۆن تەندروستیمان پیارێزین لە مانگی ڕەمەزان و لە کاتی بەڕۆژوو بوونە. جا کۆمەڵێک بابەت هەیە کە پرسیار و باس و خواسە لە ناو هاوڵاتیانە. لەوانەش یەکێک لە گەورەترین گرفتە تەندروستیەکان گرفتەکانی گورچیلەیە. چۆن گورچیلەمان بپارێزین لە مانگی ڕەمەزانی پیرۆزا؟ وەک ئەزانین کە لە کاتی بەڕۆژووبوونە نزیکەی دوانزە بۆ سیانزە کاتژمێر ئێمە ئاو ناخۆینەوە. ڕاستە. چۆن بتوانین تەعویزی ئەم ئاو نەخواردنەوەیە بکەین بە شێوەیەکی تەندروست؟ هەروەها چۆن بتوانین خۆمان پارێزین لە قەڵەوی؟ چۆن بتوانین خۆمان پارێزین لە سەرجەم گرفتە تەندروستیەکان کە ئەکرێ بەهۆی ڕۆژووگرتنێکی هەڵەوە ڕووبەڕوومان بێتەوە یاخود ئەگەر هەمان بێ گرفتەکە خراپتر ببێ. بۆیە لەگەڵمانا بن ئێمە هەموو ئێوارێک کۆمەڵێ بڕگە و بابەتی تایبەتان پێشکەش ئەکەین. جا با بچینە لای هەواڵێکی تر. هەواڵێکی ترمان ئامادەیە لەسەر بابەتی کەمبوونەوەی بیستن و خێرا پیربوونی مێشک. با بچینە لای ئەم هەواڵە. پەیوەندی نێوان کەمبوونەوەی بیستن و خێرا پیربوونی مێشک. توێژینەوەیەکی نوێ هۆشداری دەدات لەوەی تێکچوونی بیستن لە تەمەنی ناوەڕاستدا تەنها گرفتێکی سادەی گوێ نییە، بەڵکو دەبێتە هۆی خێرا پیربوونی مێشک و زیادبوونی مەترسی تووشبوونی نەخۆشییەکانی وەک لەبیرچوونەوە و ئالزەهایمەر. پزیشکان جەخت دەکەنەوە لەوەی دەستنیشانکردنی پێشوەختەی گرفتەکانی بیستن دەتوانێت پارێزگاری لە توانای هزری و تەندروستی مێشک بکات. بەو گوێرەی توێژینەوەیەک کە لە گۆڤاری Medical News Today بڵاوکراوەتەوە، ئەو کەسانەی گرفتی بیستنیان هەیە مێشکیان خێراتر ڕووبەڕووی بچووکبوونەوە و تێکچوون دەبێتەوە، بەتایبەت لەو بەشانەدا کە بەرپرسیارن لە بڕیاردان و یادەوەری و زمان. توێژینەوەکە دەریخستووە، کاتێک بیستن کەمدەبێتەوە، مێشک فشارێکی زۆری دەکەوێتە سەر بۆ شیکردنەوەی دەنگەکان، ئەمەش وادەکات سەرچاوە دەمارییەکان لە ئەرکە گرنگەکانی وەکو بیرکردنەوە و ژیرانە دووربکەونەوە. ئەو هاوکات دابڕان دابڕانی کۆمەڵایەتی کە زۆرجار بەهۆی گرانی بیستنەوە دروست دەبێت، هۆکارێکی سەرەکی دیکەیە بۆ تێکچوونی خێرایی توانای مێشک لە تەمەنی پیریدا. ئەنجامە نوێیەکان ئاماژە بەوە دەدەن، بەکارهێنانی ئامێری بیستن لە کاتی گونجاودا نەک تەنیا کوالێتی ژیان باشتر دەکات، بەڵکو دەبێتە هۆی چالاکهێشتنەوەی خانەکانی مێشک و کەمکردنەوەی مەترسی لەبیرچوونەوە بە ڕێژەیەکی بەرچاو. پزیشکان ئامۆژگاری دەکەن، هەر کەسێک لە تەمەنی سەروو 50 ساڵیدا هەستی بە کەمبوونەوەی بیستن کرد، بە زووترین کات پشکنین ئەنجام بدات، چونکە پاراستنی بیستن ڕاستەوخۆ بە واتای پاراستنی ژیری و توانای عەقڵی دێت لە داهاتوودا. جا هەروەک لە هەواڵەکەدا ئاماژەی پێدرابوو بیستن تەنها کێشەیەک نییە کە لە گوێ هەیە بەڵکو ئەکرێ کێشە بۆ مێشک دروست بکات ئەو کۆی کە لە هەواڵەکەی باسی کرد واکات کە پەستانێکی زۆر لەسەر مێشکت هەبێت و مێشکت دوور بکەوێتەوە لە بیرکردنەوەی ژیرانە بۆیە پشکنین ئەگەر هەر کاتێک هەستت کرد گوێت بە باشی گوێت لە شتەکان نابێ ڕاستە خۆ پشکنین بکە بۆی دووچاری ئەم کێشەیە نەبیتەوە چونکە پاراستنی گوێ لەگەڵیشیا پاراستنی مێشک بێگومان یەکێکە لە کارە گرنگەکان کە پێویستە هەمومان بیکەین بۆی دووربین لە هەر کێشەیەکی تەندروستی و تەندروست بین بێگومان. بێگومان جا ئێستاش با بچینە لای هەواڵێکی ترمان هەواڵێکی ترمان ئامادەیە لەسەر وەرزشکردن و سەماکردن هەڵپەڕکێی خۆمان جا لەم هەواڵەیا باس لەوەکەین کە هەم خودی وەرزشکردن هەم سەماکردن و هەڵپەڕکێ و ئەو بابەتانە چۆن کاریگەریە کاتە سەر دەروون و سەر جەستەمان با بچینە لای ئەم هەواڵە. سەما و وەرزش کلیلی نوێی ڕزگاربوون لە خەمۆکی و دڵەڕاوکێن. ئایا دەزانیت تەنها جوڵاندنی جەستەت دەکرێت کاریگەرتر بێت لە دەرمانە دژە خەمۆکییەکان؟ توێژینەوەیەکی نوێی جیهانی دەریخستووە، وەرزش و بەتایبەتیش سەما یەکێکن لە بەهێزترین ئامرازەکان بۆ چارەسەرکردنی نەخۆشیە دەروونییەکان و گۆڕینی پێکهاتەی کیمیایی مێشک. بەگوێرەی نوێترین توێژینەوەی بڵاوکراوەی زانکۆی کوینزلاند لە ئوستراڵیا، دەرکەوتووە چالاکی جەستەیی نەک تەنها بۆ تەندروستی دڵ و ماسولکەکان بەسوودە، بەڵکو بۆ دەروونیش وەک دەرمانێکی سیحری کار دەکات. توێژەران ئاماژە بەوە دەکەن، سەما لە پلەی یەکەمی ئەو چالاکیانەدا دێت کە کاریگەرییەکی خێرای لەسەر کەمکردنەوەی نیشانەکانی خەمۆکی هەیە، چونکە تێکەڵەیەکە لە جووڵە، مۆسیقا و پەیوەندی کۆمەڵایەتی، دوای ئەویش وەرزشەکانی وەکو ڕاکردن، یۆگا و ڕۆیشتنی خێرا دێن کە دەبنە هۆی دەردانی دەمارەگوێزەرەوەی ئەندۆرفینەکان و باشترکردنی بارودۆخی دەروونی بە ڕێژەیەکی بەرچاو. ئەنجامەکان دەریانخستووە کاریگەری وەرزش لە هەندێک حاڵەتدا دوو هێندەی چارەسەرە دەروونییە کلاسیکییەکان بووە، پزیشکان ئێستا ئامۆژگاری نەخۆشەکانیان دەکەن کە پێش پەنابردن بۆ دەرمان کیمیایی، ڕۆژانە بە لایەنی کەمەوە 30 خولەک تەرخان بکەن بۆ جوڵە و وەرزش. ئەم توێژینەوەیە ئاسۆیەکی نوێ بە ڕووی ملیۆنان کەسدا واڵا دەکات کە بەدەست دڵەڕاوکێی و خەمۆکییەوە دەناڵێنن و پەیامەکەی ڕوونە، بجوڵێ تا مێشکت ئارام بێتەوە. ئەو ڕستە کورتەی کە لە هەواڵەکەمانە هەبوو بجوڵێ تا مێشکت ئارام بێتەوە زۆر سەرنجڕاکێش بوو اینجا کێشە دەروونیەکانێکە کە لە کێشە زۆر باوەکان ئەکرێ شایی خۆمان کە سەما وەکو ڕێگە چارەسەرێک بەکار بهێندرێ بۆ ئەوەی کە دەروونت باشتر بێت کەوک هەواڵەکە ئاماژەی پێدا کە تۆ شایی ئەکەیت هەم گۆرانیک هەڵپەڕکەی لەسەرە هەمیش لایەنی کۆمەڵایەتی کاتێک بەیەکەوە شایی ئەکەن وای لێت کە کەسەکە فشاری دەروونی کەم بێتەوە لەسەری دوورکەوێتەوە لە زۆر بیرکردنەوە و زۆر بیرکردنەوەی نەرێنی کە ئەوانە هەمووی کێشەی دەروونی دروست دەکەن بۆیە وەکو پزیشکانیش ئاماژەیان پێداوە ئەکرێ وەکو چارەسەرێک بەکاربهێنرێت و وات لێ بکات کە لە دەرمانی کیمیایی دوور بکەویتەوە. بێگومان جا ئێمە لە پڕۆگرامەکانی ڕابردووە چەند جارێک باسی گرنگی وەرزشکردنمان کرد بۆ جەستە و لە هەمان کاتا گرنگی وەرزش بۆ دەروون کە لە یەکێک لە پڕۆگرامەکانا بە وردی باسمان لەوە کرد کە ئەو وەرزشەی کە ئێمە ئەیکەین لە تۆپی پێ بێ لە وەرزشی لەشجوانی بێت جگە لەوەی کە سوودێکی تەندروستیمان پێگەیەنێت ئەتوانێ سوودێکی دەروونی زۆر زۆرمان پێ بگەیەنێ لەوەی کە کەمێک لە جەنجاڵی و لەو ئاڵۆزیەی کە ڕۆژانە لە ژیانمانا هەیە دوور بکەوینەوە. ڕاستە. جا ئێستاش با بچینە لای هەواڵێکە جا خۆشەویستان من حەزەکەم ئەوەتان پێ بڵێم کەسمان تەندروستیمان ئەونە باش نیە بۆیە بمانبورن ئەگەر کۆکەیەک یا شتێکمان هەبێ و شتێکە بەدەست ئێمە نییە جا سپاس بۆ هاوکارانیشمان کە لەو دیەوە بەردەوام هاوکاریمانەکەن لەوەی کە جارجار دەنگمان داخەن ئەڵێن بکۆ ڕاستە جا جگە لەوە من کە زۆر زۆر قساکەم تەنگە نەفەسە بم بۆیە ببورن یانی ئەگەر کێشەیەکی لەو شێوەیە هەبێت. باشە کەواتە ئێستا با بێینە لای هەواڵێکی تر هەواڵێک تایبەت بە ئۆکرانیا وەک ئەزانین کە زۆر کات جەنگ ئەبێتە هۆی دروستکردنی کۆمەڵێک گرفت، گرفتی ئابووری، گرفتی کۆمەڵایەتی. لە ئێستایا حکوومەتی ئۆکرانیا ڕایئەگەیەنێت کە ئەو جەنگەی لە ئێستایا لە ئۆکرانیایە و حکوومەتی سەرقاڵ کردووە، کێشەی لەدایکبوونی بۆ وڵاتەکە ناوەتەوە، بە جۆرێک کە بەپێی ڕاگەیاندراوەکانی بی بی سی لە ئێستایا نزمترین ئاستی لەدایکبوون لە هەموو مێژووی ئۆکرانیا تۆمار کراوە. جا بۆ ئەم مەبەستە حکوومەتی ئۆکرانیا هەنگاوێکی نوێ دەنێت، هەڵدەستێت بە تەرخانکردنی بودجەیەکی زۆر بۆ بانکی سپێرم، بە جۆرێک کە هەر سەربازێک ئەگەر بچێت بۆ جەنگ، ئەوا پێشوەختە سپێرمی لێ وەرەگیرێ و لە بانکی سپێرم ئەپارێزرێ، لە پێناو ئەوەی کە ئەگەر بێت و ئەم سەربازە لە ناو جەنگەکەیا با بڵێین گیان لە دەست بات یاخود بەهۆی بریناربوونەوە توانای وەچەخستنەوەی نەمێنێت ئەوا بتوانن سوود لە سپێرمەکەی وەربگرن بۆ وەچەخستنەوە. جا حکومەت دەڵێت کە ئەم جەنگە بە جۆرێک کێشەیەکی دیمۆگرافی لە وڵاتەکەیا دروست کردووە وای کردووە کە مەترسی لەناوچوون لە داهاتووە ڕووبەڕووی ئۆکرانیا بێتەوە. جا ئەم هەنگاوە یەکێکە لە گرنگترین هەنگاوەکان کە وەک وتمان بی بی سی ڕایگەیاندووە نزمترین ئاستی لەدایکبوون لە هەموو مێژووی ئۆکرانیایە لەم ساڵە تۆمار کراوە. جا. ئێستاش با بچینە لای گرافیکێک، هاوکارم لیندا گرافیکێکتان لەسەر ئەم بابەتە پێشکەش ئەکات، با بچینە لای گرافیکێک. باسی ئامارەکانتان بۆ ئەکەم کە ڕێژەکان چۆنن لە ئۆکرانیا. جەنگی ئۆکرانیا ئەوە کەزانن کە زۆر دەمێکە بەردەوامە، ئەمەش کێشەی وەچەخستنەوەی دروست کردووە لەو وڵاتەیە کە تا ساڵی 2050 دانیشتوانی ئۆکرانیا 33% کەم دەکا یانی ئەمە ڕێژەیەکی زۆر زۆرە کە تا وا مەزەندە دەکرێ ئەگەر بەو شێوەیە جەنگ بەردەوام بێ تا 33% دانیشتوانی ئۆکرانیا کەم ببێتەوە. لە ساڵی یەکەمی جەنگەکەدا لەدایکبوون بە ڕێژەی 28% کەمی کردووە کە ئەمەش دووبارە ڕێژەیەکی زۆر بەرزە کە بەهۆی جەنگەکە کە یەک لە یەکەم ساڵە جەنگەکە بەرپا بووە بۆ بۆتە هۆی ئەوەی کە 28% ی دانیشتوان کەم بکات. جا گەر گرافیکی دواتر بخرێتە سەر واڵەکە هاوکارانم یارمەتیم بن ڕێگەکە کە وەکو ئەلەن باسی کرد بۆتان هەڵگرتنی سپێرمە لە پلەی سیلیزی سالب 1996 کە ئەمەش واکات کە سپێرمەکە بە سەلامەتی بمێنێتەوە اینجا هەموو کارێکی پزیشکی کاتێک کە ئەکرێت ڕێژەیە ڕێژەی سەرکەوتن یاخود ڕێژەی دەرچوونی سپێرم بە ساغی 90% بۆ 95% ە کە ئەمەش ڕێژەیەکی بەرزە بەڕاستی کە کاتێک سەربازەکان ئەچن بۆ جەنگ لە ئەنیمێشکیان لای ئەوە نییە کە ئیتر تەواو دوای خۆیان هیچ وەچەیەک نابێت ئەو ڕێگەیان بەکارهێناوە بۆ ئەوەی کە پارێزگاری لە دانیشتوانی خۆیان بکەن و ڕێژەکەیان هەر بە بەرزی بمێنێتەوە و تووشی لەناوچوون نەبن. کە ئەمەش یەکێکە لە تاکتیکەکانی جەنگ، بێگومان زانستی پزیشکی هەر کاتێک کە پێشەکەوێت بەکارەهێندرێت لە جۆرە جیاوازەکان وەکو تەکنەلۆژیا وەکو جەنگیش یەکێکە لەو بوارانە ئەگەر گرافیکی دواتر ئەوەی کە گرنگە ئەڵێ ئەم بانکی سپێرمانە کە سپێرم کۆکەنەوە ئەکرێت بۆ ماوەی دەیان ساڵ بمێنێتەوە کامە هەنگاوێکی گەورەیە بەڕاستی گرفتی وەچەخستنەوە و لەدایکبوون یەکێکە لە گەورەترین گرفتەکان کە هەر وڵاتێک ڕووبەڕووی بێتەوە، جا ئەمەش بەڕاستی هەنگاوێکی ژیرانەیە کە لەلایەن حکومەتی ئەو وڵاتەوە ئەنجام دراوە بۆ پاراستنی وەچەکانی دواتر و پاراستنی مانەوەی وڵاتەکەیان. ئینجا ڕێژەی لەدایکبوون بۆ ئۆ پۆینت حەوت دابەزیوە لەو وڵاتەیە کە ئەمەش ڕێژەیەکی بەرزە بێگومان وەش واکات دانیشتوانی کەم بێتەوە بۆیە بیریان لەوە کردوتەوە کە ئەم ڕێگەیە بەکاربهێنن بۆ ئەوەی پارێزگاری لە ڕێژەی دانیشتوانی خۆیان بکەن و ئیتر بەرەو لەناوچوون و کەمبوونەوەیەکی یەکجاری نەڕۆن. دەست خۆش لیندا جا ئەمە بە گشتی کۆمەڵێک هەواڵ و بابەت و باس و خواسی ئەمڕۆمان بوو جا وەک هەموو ڕۆژێک ئێمە میوانێکمان ئامادەیە ئەمڕۆش کۆمەڵێک بابەتی ترمان بۆ ئامادە کردوون کە دڵنیام بابەتی نوێ ئەبێت بەلای ئێوە کە دڵنیام پرسیاری نوێ ئەبێت بەلای ئێوەوە ئەویش بە نموونە باسکردنی تا چەندێک کەرتی تەندروستی لە ناو شاری سلێمانی و کوردستانیش توانیوێتی پێشکەوتن بە خۆیەوە ببینێت و بگاتە ئاستی وڵاتانی تر یاخود جۆرێک لە پزیشکی هەیە پێوترێ family medicine یاخود پزیشکی خێزانی ئایا پزیشکی خێزانی چییە؟ چۆن پزیشکی خێزانی ئەتوانێت هاوکاری هاوڵاتیان بکات لە دەستنیشانکردنی نەخۆشی و لە هەڵبژاردنی جۆری تایبەت و جۆری گونجاوی پزیشک کە چارەخوازێک بتوانێت سەردانی بکات. ئەمانە و کۆمەڵێ بابەتی تر هەیە کە لەگەڵ میوانەکەمان باسی ئەکەین. جا لیندا من خۆم یەکێک لەو بابەتانەی کە زۆر زۆر سەرنجی ڕاکێشاوم ئەوەیە کە هۆکار چییە کە زۆر کات خوێندکارانمان ئەچنە دەروی وڵات بۆ خوێندن. جا ئەمە یەکێکە لەو شتانەی کە بەڕاستی بەلای منەوە گرنگە کە سەرنجی بخرێتە سەر ئێمە چۆن بتوانین وڵاتی خۆمان، هەرێمی خۆمان، شاری خۆمان وا لێ بکەین کە پزیشکان بۆ ئەوەی کە بخوێنن پێویست نەکا بچنە دەرەوەی وڵات. بێگومان ئەکرێت ئێمە ئەو هەنگاوانە بنێین کە بتوانین لێرە پزیشکی زۆر باش بەرهەم بێنرێت، لێرە کەیسی زۆر باش چارەسەر بکرێت. بۆ ئەمانە و کۆمەڵێ بابەتی تر ئەمڕۆ لەگەڵ میوانەکەمانا باسی ئەکەین. لیندا تۆ چیو هەیە بۆ ئینجا من بەمەوێ باسی ئەوە بکەم خۆشبەختانە ئەوەنەی کە ئێمە ئاگادارین زانستی پزیشکی لە کوردستانە ئێستا زۆر زۆر بەرەو پێش چووە تا نەخۆشخانەکان ئامێرەکانیان زۆر بەرەو پێش چووە ئێمە چەندجار پزیشکی بەڕێزمان میوانداری کردووە کە باسی ئەوەی کردووە کە هەموو ئامێرێک کە لە دەرەوەی وڵات هەیە. ئەوان هەیانە لێرە کە ئەمەش مایەی خۆشبەختییە بەڕاستی یانی کە بەو شێوەیە ئەو ئامێرانە لێرە بەردەستە و نەخۆش پێویست ناکا بچێتە دەرەوەی وڵات بۆ ئەوەی کە چارەسەرێکی خۆی بکات ئەمە ئەمە شتێکی باشە بەڕاستی. جا لەگەڵ ئەوەشا لە گرنگترین بابەتەکانمان ئەوەیە کە باوترین ئەو گرفتە تەندروستیانە یاخود ئەو بابەتە بەپەلانە ئەو حاڵەتە تەواریانە چین کە لە نەخۆشخانەکانا ئەبینرێن لەلایەن پزیشکانی نیشتەجێی خولاوە و موقیمەکان بە گشتی ڕاستە. چین ئەو بابەتانە یاخود بە گشتی باسی ئەوە ئەکەین کە ڕۆژێکی پزیشکێک لە نەخۆشخانەیەکی حکومیە چۆن بەڕێ ئەکرێت چۆن ئەڕوات ئەو بابەتانی کە زۆر گرفتن لە لای ئەوان چین هەموو ئەمانە بە گشتی لەگەڵ میوانەکەمانا باسەکەین بەڵام پێش ئەوە وچانێکی کورت وەرەگرین و ئەگەڕێینەوە لاتان. دووبارە سڵاوتان لێبێ بۆ زیاتر باسکردنی بابەت و تەوەرەکەی ئەمڕۆمان میوانداری زۆر بەڕێز دکتۆر ڕێباز کاوەمان کردووە پزیشکی گشتی نیشتەجێی خولاوە دکتۆر گیان زۆر زۆر بەخێر زۆر زۆر سپاس تەندروستی چۆنە؟ زۆر سپاس دەکەم مەمنون زۆر زۆر دکتۆر من ئەمەوێ سەرەتا لەوە دەست پێکەم کە بەڕێزێ لە دەروی وڵات خوێندوتە بەڵێ و بێگومان ئەزموونی دەروی وڵات و ئێرەشە هەیە بە حوکمی ئەوەی کە لە ئێستایا لێرە خەریکی کار و پیشەکەی خۆتی بەڵێ بە گشتی جیاوازیەکان چییە لە نێوان کەرتی تەندروستی ئێرە یاخود خوێندن لە بواری تەندروستی لە وڵاتی خۆمان و لە دەروی وڵات؟ سەرەتا سوپاسی بەڕێز دەکەم دکتۆر گیان، سوپاسی دکتۆرە، سوپاس کەناڵی کوردساتی بەڕێز. دکتۆر گیان جیاوازەکە بەڕاستی لە ئێستایا ئەتوانم بڵێم جیاوازێکی زۆر نییە بە حکومی ئەوەی کە ئێمە ینی بەڕاستی ئەمە دڵخۆشکەرە کە ئێرە ینی زۆر زۆر بەرەو پێش چووە یعنی هەم لە ڕووی بڵین زانستی پزیشکیەوە و هەم لە ڕووی بڵین ئەو کەرەستانی کە بەکاریەت لێرە سا ئەو ئامێرانی کە هاتوونەتە ئێرە ئێمە توانین بڵێن لە 2015 هەتاوەکو 2021 یش کۆمەڵێ ئامێر هەبوو کە لێرە ینی نەبوو موجود نەبوو سا بەهۆی بە نەخۆشخانە حکومێ ئافۆ و نەخۆشخانە ئەهلیەکانەوە ئەنی هاتوون و نەخۆشخانە حکومەکانیش هەو ئەولیان ناوەکە بێت و بەڕاستی بڵێم کە لێرە ینی زانست ئێستا ئەتوانم بڵێم هاو ئاستی ئەوەیە ئەنی دڵخۆشکەرە ئەمە و شتێکی وا نابینم کە جیاوازێکی زۆر زۆر ببینم لە لە نێوان ئێرە و ئەوێ تەنها جیاوازەکە ئەوەیە ئەوان زیاتر شێوازی lifestyle بەکارێن واتە شێوازی ژیانی نەخۆش ئەگۆڕن پێش هەموو شتێک پێشەوەی کە ینی بچن بۆ treatment بۆ چارەسەر بچن بۆ کۆمەڵێ شتی تر کە بیرکەنەوە لەوە کە دەرمان بن ڕاستەخۆ ڕاستەخۆ پرسیاری شێوازی ژیانەکە ئاکرێ و دواتر هەوڵێن بگۆڕن و دواتر هەوڵی ئەوە ئەیەن ئایا ئەم کەسە پێویستی بەوەیە کە بە medicine دەست پێ بکا یان بە مەسایل بچێتە سەر surgery و operation و کۆمەڵە حاڵەتی تر. دەست خۆش باشە دکتۆر دەست خۆش ببورە پزیشکی خێزانی ئەگەر باسێکی ئەوەمان بۆ بکەیت کە لە دەرەوەی وڵات هەیە بەڵام لێرە نیمانە ڕۆڵی پزیشکی خێزانی چیە بە گشتی و ئەگەر لێرە هەبێت ئەکرێت چەندێک کاریگەر بێت و باش بێت بۆ خێزان؟ دکتۆرە لێرە بە گشتی دکتۆری خێزانی ئەتوانم بڵێم نییە نییە بۆ مانای کە شتەکە باو نییە لەوێ جیاوازەکە چییە دکتۆری خێزانی بڵین family medicine ئەوەیە جیاوازەکە چییە جیاوازەکە ئەوەیە دکتۆر یەک شتی زۆر زۆر پێویستە لە هەموو نەخۆشەکە وەریگرێ history یە بڵێن ئەم کەسە کە مێژووی ئەم نەخۆشیە لەم خێزانەیە و دواتر کە چی ڕوئەیە ئێمە لێرە ئەبینین بڵێن کەسێک لە بۆ ماوەیەوە وەکو نمونەیەکی بەسیت نەخۆشی بڵێن diabetic ی بڵێن شەکرەی هەیە ئەمە زۆر جارە گوازێتەوە بۆ کەسەکانی دەوروبەری بڵێن بۆ کەسی دوای خۆی لێرە گرنگی جوای پێ نایرە ڕاستە خۆ دەرمان ئێرێ بۆ پرسیار لەوە ناکرێت ئایا لە کەسەکانی دواتر چییە توش بوون یان توش نەبوون تێگەی بەڵام لەوێ وانە لەوێ بڵین عەفوەن لەوێ نەخۆشەکە وەرەگیرێ history ەکەی وەرەگیرێ تۆمارەکرێت و دوای ئەوە چەندێک مناڵی هەبێ و دەوروبەری ئەم نەخۆشیە کاریگەری لەسەریان هەبێ ئەمان لێکۆڵینی لەسەرەکەن بۆ ئەوەی کە بە زووترین کات چارەسەری کەن و بە زووترین کات کە لەم کێشەیە بڵین ڕزگاریان بێ. دەست خۆش دکتۆر بەگشتی یەکێک لە کێشە گەورەکان کە من. بەڕاستی بە کێشەیەکی گەورەیە بینم لێرە ئەوەیە کە زۆر کات چارەخواز نازانێت سەردانی چ پزیشکێکە یاخود چ پسپۆڕیەک بکات بۆ گرفتە تەندروستیەکەی جا کە ئەم کێشەیە دروست هەبێ ئەبێتە هۆی ئەوەی کە ئەو پزیشکەشی کە سەردانیەکات نەتوانێت بە باشی دەستنیشانی نەخۆشیەکەی بکات ئەمە تا چەندێک باوە لە کۆمەڵگەیا و هۆکارەکەی چییە؟ بەڕاستی لێرە دکتۆر گیان ئێرە کێشەیەکی هەیە ینی کابرا کە شوێنێکی ئێشێ پرس بە کەسێکی زانستی ناکە بۆ منە بە کەسێکی ناسیاوی ئەڵێ لە فلان شوێن مێش یاڵە تۆ بچۆ بۆ لای فلان دکتۆر من چوون بۆ لای تۆش هەمان شتە چارەسەری هەیە مەرج نییە ئەمە کەسێکمانەیە بۆ منە پشتی ئێش وەکو نمونە و کەسێکیشمانەیە هەر پشتی ئێشێ بەڵام ئازاری پشتی ئەم لە position ێکە لە شوێنێکەیە جیاوازە لەوەی لە ئەم کەسە لە کوێیەتی وانە بڵێن کەسێک لە نێوان between ی shoulder ە بڵێن لە نێوان بڵێن پشتایە بەڵە شانایە لەوێ ئازارێکی هەیە و کەمێک bloating ی هەیە بڵین تونبوونی سنگی هەیە ڕشانەوە هەیە کەمێک لەم حاڵتانە هەیە کە خواردنی چەورەخوا بۆ نمونە کەسەکە هەستەکە بێزارە بێ و کەسێکیش هەمان شت پشتی یەشێ بەڵام ئەم نیشانانەی نییە ئەم دوو کەسە دوو کەیسی جیاوازە ئەمەیان کەیسێکە سەبارەت بە مەسایلی وای هەناویە بێ بچێ لای دکتۆرێکی هەناوی بەڵام ئەمەی پشت ئەبێ بچێتە لای دکتۆرێکی هەموو وازانی ئێسک وانە ئەنی ناکرێت تۆ بچیتە لای هەناوەکە بڵێ وەڵام من چارەسەرەکرێم لای ئەو ئەنی هەرێکە و شوێنی خۆی کەسی خۆی بەڵام بەداخەوە لێرە هەڵەکە لە کەرتەکەیانی هەڵەکە لە کەسەکانەیە لە تێنەگەشتنی کەسەکەیە بۆمنە بەبێ هیچ شتێ هەر نەخۆشیێکی بێ ئەنی یەکێ لەوانەی کە لە ئینەکانەکە ئەڵێ فاسێکی سیبیستیەکەم نا لە فاسی سیبیستیش ئەڵێ فاسی گشتی خوێن یان فاسی خوێنەکەم هەمووی کەمە هیچ ڕەبتی بە زانستەوە نییە ئەخر تۆ جارێت شتەکە دیاری نەکراوە بۆ ڕاستەخۆچی فاسەکەکەی وانە ئەنی کۆمەڵە شت هەیە پرسیار لە دەوروبەر کەسە زانستەکە ناکات پرسیار لە کەسێکەکە کە پەیوەندی بۆ بوارەوە نییە و گوێ لەویش دەگرێ زیاتر. ڕاستە دکتۆر باسی پشکنینت کرد ئەمەوێ باسی ئەوە بکەم ئێوە وەکو پزیشکی خولاوە زیاتر چ کەیسێکە بینن و چ شتێک ڕووبەڕووتانە بێتەوە باسێکی ئەزمموی خۆتمان بۆ بکەیت. وەکو کەیس وەڵایی کەیسەکان زۆر زۆرن ئەوەی کە لە بڵێ نەخۆشخانەکانە زیاتر ئێستا باو و بە تایبەتیش کە ئێستا بەرەو مانگی ڕەمەزانی پیرۆزە چین باوە بێت لەو بڕوایەم کە زۆر زۆریش باوە بێ مەسایلەکانی هەناویە کێشەکانی هەناوی بۆ حکمی خواردن بە حکمی ئەوانە بۆ نە برینی گەدەیە بۆ نە بەکتریای گەدەیە ئەمانە زۆر زۆرن لە خەستخانەکانەوە جگە لە بابەتی بڵێن ڕووداوی هاتوچۆ ئەمانە بەڵام ئەمە مەسایلی ئەوانە ئەڵین کە نەخۆشێک کە سەردانەکە پێویستی بە چییە ڕاستی ئەو کەسە کەیسانی کەیەن زیاتر هەناوین و کەسەکە بۆی خواردنەوە و بەهۆی وەرنەگرتنی دەرمانی پێویست و شێوازی ژیانی ئەمانە یانی ئەمانە زیاتر لە نەخۆشخانەکانا باون. دەست خۆش دکتۆر یەکێکی تر لە گرفتەکان ئەوەیە کە گرفتی زۆر بەکارهێنانی دەرمان و هەڵە بەکارهێنانی دەرمانە جا زۆر کات ئەمە هەندێک کێشەمان بۆ دروست دەکات کە ڕەنگە چارەخوازەکە خۆی هەستی پێ نەکات بە نمونە یەکێک لەو کێشانە ئەوەیە کە زۆر کات ئەنتیبایۆتیکەکان یاخود دژە بەکتریاکان کاریگەریان نامێنێ توانای ئەوەیان نامێنێ کە مەسەلەن چارەسەری پەتایەکی ئاساییش بکەن ئەمە تا چەندێک باوە لێرە؟ تەبعەن ئەمە شتێکی زۆر زۆر پێویستە بۆی کە هەموو ینی کەسێک ئاگاداری ئەوە بێ کەسێکە بۆ منە بە تایبەتی لە وەرزستانە تووشی هەر شتێک بێ پەتا بێ هەر شتێک بێت خۆم نازانێت تووشی چی بۆ بڵین ڕاستەوخۆ بۆ نۆرینگەیەک بۆ سەیدەڵیەک یەکسەر ئەنتیبایۆتیکی وەرەگرێ و بەکاری هێنێ تەبعەن بەکارهێنانی ئەنتیبایۆتیک ڕێژەی زۆر و دووبارەکردنەوە یەک کاریگەری زۆر زۆر سەرەکیە بێ side effect ێکی زۆر زۆر بەقوتی لەسەر کەسەکە بێ ئەویش ئەوەیە بۆ جاری دووەم ئەم ئەنتیبایۆتیکە کار لەسەر جەستە ناکە ئەم دەرمانە کار ناکە وەکو خۆی کار ناکە وەکو پێویست کار ناکە و بەداخەوە ئێستا ڤایتامینەکانی ژویان لێ هاتووە دکتۆر ینی کەسەکە هەر ئەونا کەمێک ئێسکی ئێشێ قژی کەمێک ئەوەرێ ینی بێ ئەوەی هیچ فەحسێ بکە ڕاستەوخۆ ڤایتامین دیەک وەرەگرێ بەکاری هێنی کەما ئەگەر ڕێژەکەت پێویست نەبێ بەکاری بێنی حاڵتێکی پێمانە toxicity بڵێن ژەهرایی بوون تووشی ژەهرایی بوون نەبی یعنی زۆر زۆر حاڵتەکە قورسە بێ و بۆ مەسایلی ئەنتیبیۆتیکەکانیش وەکو وتم کەسەکە هیچ ناگەڕێتەوە بۆ سەرچاوێکی پزیشکی ناگەڕێتەوە بۆ لای دکتۆرەکەی خۆی ڕاستەوخۆ ئەچێت. لە دەرمانخانەیەک وەری ئەگرێ و بەکاری ئێنێ و ئیتر خۆی ناوەکەی لەبەرە ئەنێ بەکاری ناوە پێویست ناکە ینی خۆی ئەڵێ بۆ منامۆسیسلینێک یان شتێکە خۆی لەبەرێتی هەر دەرمانەکە ببینێ بە ڕەنگیش لەبەرێتی ئەم بەینیش لەبەرێتی ئەڵێ بمەرێ و بەکاری ئێنم و ئیتر گوێش بۆش نایە هەر سەعات جارێکە شەش سەعات جارێکە نیزام نییە هەر دەنکێکە خوا ڕۆژی بارزوو خۆی دەنکێ دوانە خوا و ئەڵێ باش بووم. ڕاستە. من ئەوە ئەڵێم ئەگەر ئەوش بەکارنێنێ باشە بێ بەس ئەوەی بەکارێنا کە باش بوو و بە هەڵە بەکارێنا کاریگەری زیاترە وەک لەوەی کە بەکاری نێنێ باشتر. بێگومان دکتۆر باسی ئەومان کرد کە لای خۆمان زۆر ئاوا بەو شێوەیە دەرمان ئەکڕن ئێمە لە کەسی نزیک خۆمان زۆرە بیستین کە لە دەرەوە ئەڵێن کاتێک حاڵەتەکەش زۆر زۆر خراپە دەرمانە نایەنێ ئایا ئەمە بەو شێوەیە من بە دەرفەتێ زانم کە تۆ ئێستا لێرەیت پرسیارێ لێ بکەم ئایا لەوێ بەو شێوەیە هەر دەرمان نایەن نایەن بە کەسەکە؟ تاوان لەوانەیە ئەم قسەیەم تۆزێ هین بێت بۆ سەیدەڵیەکان احترامە ڕێزمە بۆ هەموویانێ بۆ هەموو دکتۆرێکی بەڕێز بەڵام من ئەتوانم بڵێم 70% نەخۆشیەکان یعنی من وا من وا تەسەورەکەم 70% پێویستی بە دەرمان نییە یانی کۆمەڵە ئەساس کۆمەڵە نەخۆشی هەیە کە باوە لە ئێستا لەم ڕۆژگاری ئێمەیە دکتۆر ینی بە شێوازی ژیان و گۆڕینی lifestyle ی زۆر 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 باشە بێت و بەوردە وردە باشە بێت ئەنی کەسێک بەسیترین شتی بێ پەنابەتە بەر دەرمان ناگەڕێتەوە بۆ هۆکارەکەی ئەمە چییە ئەنی من بۆ ئەم لێ هاتووە و لەوێ دکتۆرە ئەنی نەخۆش هەبووە قەد ئەوم بیر ناچێتەوە نەخۆشێکە بوو ئەنی ئازاری زۆر زۆر بوو ئەنی هات ئەگەر ئێمە بووین لێرە ینی زۆر شتمان بۆ کرد ئەنی هەموو دکتۆر هەموو چارەسەرەکەی treatment ەکەیەوە بوو پاراستامۆڵێکی یاوتی جارە چاوەڕێکە بیخۆتەوە ئەوترەوە هەموو حەدی نەکە چارەسەرەکەی بوو نی بەس لێرە بووە ینی زۆر شتی تری بووە کرا کە ئەسڵان دەتوانم بڵێم پێویستی ناکرد و ئێمە نابێت کە نەخۆشێک یەتە لامان احترامن ینی زۆر دەرمانی بۆ بنووسرێ و بەداخیشەوە خەڵک وای لاتوە ئەگە دکتۆرەکە کۆمەڵی ڕێنمای باتێ غەیری دەرمان و دەرمانی ناتێ ئەڵێ باش نییە ئەوەی ئەڵێ باش نییە بەس ئێمە ینی بۆ نمونە وەکو نمونەیەکە ببورەکە ماڵم بەڵام وەکو نمونەیەک حاڵتێکمانە بڵین ئەم نەخۆشی گەسا باوە من بۆیە زۆر جەختی لەسەرەکەم لە بەری گەنجانی سا تووشی ئەمە بوون H. pylori یە ینی H. pylori هۆکاری سەرەکی دکتۆر ینی common cause ینی بڵین ئەوە بڵین سترێسە سترێسە و لە دوای سترێس زیادبوونی کێشە و دوای زیادبوونی کێش خواردنی خێرایە ئەمانی لە دەرەوە خواردنانەی کە ئەخورێت ڕۆژانە ئەنی تۆرە ئەمانە لابە باوەڕم پێ بکە دەرمانت نایە ئەنی دەرمانت پێویست نییە لەوانە لە قۆناغی یەکەما لە first line ە لەوانەیە کەمێک دەرمان بەکاربێنیت یعنی هەنێ دەرمان بەکاربێنیت وەکو ئێمە پرازڵوانەی کە خۆمانی زین PPI ئەو بەکاربێنیت باش بیت بەڵام دوای ئەوە تۆ lifestyle ەکە بگۆڕە هەرگیز تووشیەوە نابیتەوە. ڕاستە. ڕاستە دەست خۆش دکتۆر ئەگەر بێینە سەر باسی ڕۆڵی پزیشکانی نیشتەجێی خولاوە لە ناو نەخۆشخانەکانە وەک ئەزانین کە نەخۆشخانە حکومییەکان هاوڵاتییەکی زۆر ڕوویان تێکات و بێگومان بەشێکی گەورە و سەرەکی و بناغەیەک لە ناو ئەو نەخۆشخانەیە پزیشکانی نیشتەجێی خولاوە و موقیمەکانە. ڕۆڵی موقیمەکان چییە لە نەخۆشخانەکانە؟ ئایا کەموکوڕییەکانیان چین؟ ئایا تا چەندێک هاوکاریان کراوە لەوەی کە بە تەواوی خزمەتی چارەخوازان بکەن؟ دکتۆر گیان تەبعەن هەموو کەسێک لە نەخۆشخانەیە لە هەر بوارێکی خۆیان کە دەوامەکە و کە ئیشی خۆیەکات ئەتوانم بڵێم بەشێکی گرنگە بۆ نەخۆشانە و بەشێکی گرنگە بۆ ئەو نەخۆشانەی کە یەنە نەخۆشانەوە دکتۆریش وەکو هەموو کارمەندەکانی تر یعنی بەشێکی گرنگە گومانی تیانە وەکو ئاسانکاریش توان بڵێم ئاسانکاری کراوە بەڵێ ئاسانکاریکی باش کراوە و ینی من خۆشحاڵم بۆی کە نەخۆش ئێستا زۆر زۆر هاوکاری دکتۆریش دەکات وەکو پێشتر نییە و حکوومەتی ژانی توانم بڵێم ئەو دکتۆرەکانی نیشتەجێ خولاوە بە گشتی بە گشتی ئەتوانم بڵێم دە زۆر ڕووەوە لەگەڵ پێشووتر فەرقی هەیە و بەرەو پێشتر چوون و ئەوەی کە ویستویانە و ئەوی کە پێویستیانە تا ئەم دەقەیە توانم بڵێم بەدەستیان هێناوە و ئیشەڵا بەرەو باشتریش دەڕوا. بەڵام ئەوەی کە پێویستە بکرێت ئەوەیە کە من دەتوانم بڵێم ئەگەر پێویستی بە دکتۆری نیشتەجێ خولاو زیاتر کرد لە خەسخانەیەک وەکو نمونە بۆی دابین بکرێ یعنی بە دانەیەک دووان لەوانەیە ئەو زەختی کە لەسەرێتی نەتوانێت یعنی تێپەڕیکە با دانێکی زیاتر هەبێت با دوانی زیاتر هەبێ بۆی کە بتوانێت یعنی کۆنتترۆلی نەخۆشەکان کە هەوە هەم بە باشترین شێوە چارەسەری نەخۆشەکان بکرێ. دەست خۆش دکتۆر وەکو ئەوەی کە خۆت ئەزموونی ئەوەت هەیە هۆکار چییە کە زیاتر بۆ درێژە پێدان بە خوێندنەکەیان دکتۆرەکانمان ئەچن بۆ دەرەوەی وڵات؟ وڵی دکتۆرە ڕاستی ئەوە هۆکار زۆرە بڵێم وەک یەک هۆکارە بێ نا پێشتر بە حکمی دەرەجە بوو ئیستا دەرەجە ئەوە نەماوە یانی دەرەجەکە چکە بێ دەرەجەکی بەرز بێت ئینجا داخڵی وڵاتانی بڵین ئەوروپا ئەوانە ئەتوانێت ببێ و ئەمان ڕێگەی پێ ئەیەن لێرەوە مێ ڕێگەیان پێ بچنە ئەیە بخوێنن بەڵام ئەتوانم بڵێم پێشتر وا بیریانە کردەوە کە زانست زۆر زۆر لێ باشترە طبعا ئەمەش حەقی خۆیان بوو لێرەش ئێستا زانست زۆر باشە و بەگشتی هۆکارەکە بەس ئەوە بووە ئەو بوو کە لایەنی ئەوەی کە لێرە تەقدیمی کردو وەرنەگیراوە ئەوە لایەنێک لایەن دومیش ئەوەیە کە بۆ زانست چووە ئەنی وتەدی من لێ زانستێکی باشتر بەدەستێنم و زیاتر شتە بینم زیاتر کەیسە بینم زیاتر فێرە بم تایبەت ئەوانی بۆ ماستێر و دکتۆرا ئەچن وایە؟ بۆ ماستەر و دکتۆراش بە جدی ئه بۆ ماستەر بە تایبەت تاوان دەرەوە وەکو وتم هۆکاری سەرەکی ئامێرەکانە ئەنی کۆمەڵێ instrument دێ بڵێن ئامێر هەیە لە پزیشکیە لێرە توانم هەتام دەقێ بەردەست نییە وەکو پێویست هەیە لەوانەیە بڵێن دوان هەبێ سیان هەبێ بەس ئەمە پێویستی پڕ ناکاتەوە بۆیە کابرا کەسەکە چتە ئەوێ کۆمەڵە ئەزموونە بینێ کۆمەڵێ procedure ە بینێ کۆمەڵە شتە بینێ لێرە ناکرێ لەوێ ئەکرێ و بە ئاسانی بەدەستی ئێنێ و هۆکارەکەی ئەوەیە تەنها. دەست خۆش دکتۆر یەکێکی تر لەو شتانەی کە من زۆر بەلامەوە گرنگە باسی کەین وەک ئەزانین کە لە ئێستایا بۆی پێشکەوتنی ئەنتەرنێت و بۆی دەستکەوتنی ئاسانی زانیاری لە ڕووی تیۆری و نەزەریەوە ئاسانە کە بۆ نمونە خوێندکارێک زانستێکی تازە فێر بێت مەسەلەن هەمان خوێندکار کە لە وڵاتێکی تر یاخود خوێندکارێک کە لێرە ئەتوانن هەردووکیان هەمان زانستی تیۆری بەدەست بێن و بیخوێنەوە بەڵام وەک بینینی کەیس و ئەزموونی ئەنجامدانی نەشتەرگەری و ئەمانە تا چەندێک لێرە ئەوە بە جۆرێک پێشکەوتووە کە بۆ نمونە پزیشکێکی نەشتەرگەری بتوانێت بە تەواوەتی لێرە فێر ببێت؟ تەمان جیاوازی ئەوە کە بڵین کەیسەکان لەگەڵ ئێر و ئەوەیە من خۆم هەموو کاتێک شت دەڵێم ئەڵێم ئەو وڵاتانی کە بڵین لە ڕووی داراییەوە و ژمارەیان زۆرە لە ڕووی داراییەوە لاوازن باشترین شوێن بۆ کەیس سا بۆ نمونای وڵاتێک وەرگن وەکو هندستان و باشترینن بۆ کەیس میسر بۆ لەبەرەوەی کە و نەخۆش زۆرە نەخۆش زۆرە بە ڕێژەیەکی زۆر زۆرە و دوای ئەوەش ئەم نەخۆشە هیچ هەوڵ نایە بچێ بۆ نەخۆشخانێکی بۆ منە ئەهلی یان نەخۆشخانێکە نرخەکەی زۆر زۆر بێ مەجبور بێتە لای ئەوانەی کە کەیس دەبینن زیاتر نەخۆشی بۆ منە نەخۆشخانێکی گشتی یەگی بەڵام لێرەش کەیسەکان کەسی باشن دکتۆرەکان توان زۆر زۆر سوودی لێوەرگن کەیسەکان ڕاستە زۆربەی کەیسەکان دووبارە ئەبنەوە بەڵام ئێمە ئەبێ ڕەچای ئەوەش کەین کە تەمەن و ڕەگەز ئەمانە فەرقی هەیە بەڵام لێرەش شتێکی وای نییە ینی زۆر زۆر باشە کەیسەکان لێرەش باشە زۆر زۆر. دەست خۆش دکتۆر. دکتۆر ئەگەر باسێکی ئەو ئاستەنگیانەمان بۆ بکەی کە یەتە بەردەمت بەرمونە کاتێک کە لە نەخۆشخانەیت بێگومان کەیسی جیاواز جیاوازیەت ئەگەر باسی ئەو ئاستەنگیانەمان بۆ بکەی چییە؟ لێرە لەگەڵ ئەوێ یەک فەرقی هەیە یەک شتی هەیە هیچی تر نییە یەک فەرقە تەنها ئەو کەسانی کە لە دەوری بووی نەخۆشەکەیان ئەم ئاستەنگیەکەی هیچی تر نییە ئەنێ هەمان شت هەیە هەمان ئامێرە هەمان دەرمانە هەمان شتە دیاری دابین کراوە بەڵام ئەو کەسانی کە لە دەوروبەری نەخۆشەکەیان ڕێگە بە دکتۆرەکە بن ئیشی خۆی بکە بەسە دکتۆرەکە بە زەوەی ئەوێ هیچ تری ناوێ ینی سەری لێ تێک نێن زەخت نەکەنە سەری چونکە ئەم دکتۆرە ئەوەی کە پێویست بێ بۆ نەخۆشکەی ئەکا بەبێ جیاوازی بەڵام لەوێ ئەوەیە کابرا کەسەکە بۆ منەکە نەخۆشی گێتە نەخۆشخانەوە ئەنی ئەگە کەسیشی لەگەڵا بێ نەخۆشەکەیانە دەست دکتۆرەکە تەواو بەس لێرە وا نییە لێرەوانەی دەوروبەر تەداخولەکەن ئەی دەوروبەر وای لێکەن دکتۆرەکە بە ئیشەکەی خۆی هەڵنەستێت و فریا نەکەوێ و نەزانێت چییەکا سەری لێ تێکچێ ینی ئەوە بەڕاستی کارەسات. دەست خۆش دکتۆر وا بە گشتی بەرەو کۆتایی بەرنامەکە ڕۆین وەک ئەزانین کە. ڕەمەزان وایەت و جامەوێ باسێکی ئەوەمان بۆکەی بە کورتی ڕێنمای و چییە؟ وەک پزیشکێکی گشتی چۆن ڕێنمایی هاوڵاتیانەکەی لە دەستپێکی ڕەمەزانە؟ بەڵێ ئەوان بەم بۆ دەست پێ بکەم ئێمە ساڵمان دوانزە مانگە وایە یانزە مانگی ئێمە بڵین خواردن زۆرە خۆین و بە ڕێژێکی زۆر خواردنە خۆین ئەنی پێویستە ئۆرگانەکان بڵین ئەندامەکانی جەستەمان پشووێک بە وەکو چۆن ئەخەوین وەکو چۆن کە ئەڕۆیت ماندوو ئەبی پشوویەک ئەیەی و پێویستە ئەم ئەندامانە پشوو بن چۆن پشوو ئەیەن بە ڕۆژووبوون پشوو ئەیەن تەبعەن ئەگەر تۆ بڵێین لە ڕۆژێکا وەکو نمونە دوانزە سەعات بە ڕۆژوو بیت هیچ نەخۆی fasting بی ڕاستەوخۆ کە دەست کرد بە خواردن بە شتی قورس دەست پێ بکەی مەتوان بڵێم ئەم ڕۆژە سوودی نەبوو هیچ سوودێکی نەبوو پێویستە سەرەتا ئێمە شیرینیەک بخۆین لەبەر ئەوەی کە باڵانسی بڵین شیرینیمان لە جستەیە ڕێک بێتەوە وەکو خورمایەک باشە و دواتر سوپێ کە هەر سوپێ بێ سوپێکی بەسیت لە بینی ئەم سوپەیە و خواردنەکەیە کەمێک کا دەبێ تقریبا پێنج دقە بێت شش دقە بێ دە دقە بێ ئەمە هەبێ باش و دوایەوە کە دەستەکەی مەخواردن با یەکسەر خواردنی قورس نەخۆین بیخۆین ڕاست ئێمە لەوانەیە ئێستا زۆر کەس بڵێ باشە من بە ڕۆژووم یعنی بەخوا برسیم یەکسەر ئەیخۆم نە گەدە یەکسەر پڕ بێ خراپە قۆناغە بڵێن لی بخوا و دوای ئەوە ئەگەر بتوانێت هەوڵ بە دە دەقەیەک چارەکێک بە پێ بگەڕێ ئەنی بەڕاستی بڵێم ئەمە لە چەند لایەنێکەوە ئیسفادەکە جگە لەوەی کە ئەندامەکانی هاتنەوە ینی ڕیڤیو بوونەوە بڵێن تازە بوونەوە و ئەمە ئەبێتە هۆی کێشدابەزینیشی ئەنی هەموو ئەو toxicity یانەی لە جستەیە ئەو ژەهرای بوونە لە جستەیە هەمووی هەڵاتە دەرەوە بۆیە تۆ بەم شێوەیە تۆ ئەتوانی ئەنی سوود بە جەستەت بگەێنی ئەنی بتوانی بڵێ وەڵی من بە ڕۆژوو بووم سوودی لێ ببینی. ئەی دکتۆر باشترین خواردن بۆ پارشێوان بینەرانمان بیخۆن چییە؟ باشترین تەبان مەسایلی کاربۆیدرات و مەسایلی پڕۆتینەکان لی دوورکەینەوە وەکو بۆ نمونە برنج و مەسایلی گۆشتی سوور و ئەمانە هەوڵ بن لانی لە پارشێوە زیاتر ماست زیاتر سا شووتی پێم وابێ نازانم هەبیان نا بەڵام ئەوانە باشە ینی خواردنە fiber ەکان باشن میوەکان ئەوانە زۆر زۆر بەسوودن هەوڵ بن لە شتینی زۆر دوورکەونەوە لە شتی سوێر بە دوورکەونەوە لەبەری تۆ لە دوای بانک ماوەیەکی لەبەردەستەیە بە ڕۆژوو بیت تۆ لەم ماوەیە پێویستە خواردنێکت خواردبێ لە پاشەوە کە زەختی نەکرد بەسەر ئەوەی کە تۆ پێویستیت بە ئاو بێ مرۆڤ برسی بێ باشتر لەوەی کە تونی بێ بەرەوی تونی بوون یعنی قورسایەکی زۆر خاستە گورچیلەکان بۆیە حتا ئەتوان لە پاشەوە شتێکی زۆر زۆر کەم بخۆن نەکشتی زۆر زۆر قورس بەگشتی ئەوەیە و ئاوێکیش ڕێژەیەکی ئاوی دیاریکراوە گیان بتوانێت بیخوات و کێشەی نەبێت. دەست خۆش دکتۆر ڕێباز کاوە پزیشکی گشتی زۆر سپاسەکەین کە لامان زۆر سپاس کۆمەڵێ بابەتی گشتی و کۆمەڵێ بابەتی گرنگمان باس کرد بەیەکەوە بەم شێوەیە هاتینە کۆتایی بەرنامەی ئەمشەومان هیوادارم سوودێکتان لێ وەرگرتبێ و ئاشنایەتییەکتان بە بواری تەندروستی و بە بە تایبەت بواری پزیشکی نیشتەجێی خولاوە هەبووبێت، چاوەڕوانمان بن لە مانگی ڕەمەزانی پیرۆزا کۆمەڵێک بڕگە و بابەتی نوێ و سەرنجڕاکێشتان پێشکەش ئەکەین، هیوادارین هەموو لایەکتان هەر تەندروست بن، خواتان لەگەڵ. هەر تەندروست بن، خواتان لەگەڵ.